چیکەرم زەما چۆنن؟ باشن؟ تەوان دنیا شوێ زۆر زۆر مادی بوون، یەک لە دەست شای، دوو لە دەست ماچی. مەسەن نەقسەی دێت ئەوجا. دەی. ئەوجا مادی بوون، وەڵام چووم یەکسەر نووستم، خەوم دات، مادی بووم، زیقە زیقی سەماعەکان ئەجا مادی کردین، مادی لۆێ زوو نووستین. شێوم دەیانگو ڤیدیۆی ناکەی، 300 و هەندێک ڤیدیۆم کرد، دەیانگو لۆ ڤیدیۆی ناکەی. دەزانم بەخوا لە ڤیدیۆی من تێر نابن، حەستان بە ڤیدیۆکان. پشتم وەڵا پشتم دێشی، وەڵا قەلبم دێشی، وەڵا ماندیمە بە قورئان بەخوا. ینی لۆنگۆ دەجەنگم، دەیانگۆش هەندێک شتم لێ قبوڵ بکەن. ینی کوڕ پشتی دێشی، کوڕی کچکەی مارەیە، فەقیرۆکە، غەریبۆکە، این کودرتان دەیانگۆ. چێوکە چێوە خۆ بە مێردت نابێ. ئای بێریڤان، دەلێ دەلێ چاوجوان، ئۆی بێریڤان. گەلێکم دڵداری دی، لە زۆر باوەشدا خەوتم، لە زۆر باوەشش کەوتم. ئای. لە ڕۆژگاری درێژدا ئیساتێ نادەسرەوتم، هەندەش نادەسرەوتم. ئۆی. بێریڤان، ئۆی چاوکەژان. ئەتو کە ی خۆمە بۆ خوای. وەڵا مافی بە تودانی خەزاینۆ شتی تو فەرقی نییە. ئەسە بێم کەونتەری مار کەنتۆری مار دەردەم و بە قورئان وەشای منە ئێ منیش هەندێک ئی تووە ئەز لۆم بە چاو دانادەم، لۆت بە چاوم دادێەوە دەکەم چاو حیز. ئەتو هەر کسە چ بینی ئەتو ڕاست ڕووی خۆت دەکەیەوە دی برای خۆم دەبی چ خۆم بی. ئەوەی دادەنێ. یا الله علی جان کوی عفو براک باشە ئەحواڵت؟ زەخم بووینە. زۆر ناوعەت نییە برا گەورە، ناوعەت نییە. دوو دقیقە شەڕەچیان کرد. ئێمە من ڕێ جێ هەیە. ماوەرەکە لە خۆمەر جانەکەم ئا ڕۆزای بێ پێ بێ بکەن. تازە. تازە نا. ئەرێ والله. لۆ دووکەڵی نێرگەلەمان پێدا دەکەی، ئەدی لۆمە پێدا نەکەی؟ ئەرێ والله، ئەرێ والله. درەکەرە چییە برا گەورە؟ حەمەی برام کوی؟ باش ئەحواڵ کاک گۆران کوی؟ ئەوە چیوە لێرە ماسکە؟ عەلی مامۆستا وەرە باشم کوڕە مامەی لە ڕەنجی خۆتە دەی کورسێکە دایشە بۆرە. کاک گۆران بەخێر بێت، چۆنی کچێ؟ نایم کەچەک کەر. وەڵا بڕۆ لۆ ناچن. میران میران بەبێم دەست دەڕۆی لۆ سەفرەی ها؟ ئەرام ئەرام دەبابەی لێ دەناچ. عەلیە دەڕۆی؟ ئەمن دەچم ناچم. دەچی؟ نابێ قوڕەوە لۆ دەکەی. زوارە بە قوربان نا بە قوربانت بووم، بە قوربان گۆرە گۆڵدێ. کورە چەند ئەوە دانیشت چەند دەرێ هەموو ڕۆژ چیرێک لەمەدا جوان دانیشت جوان. کەرە چی؟ ئەوە چێ خەت خەتە. جوان دانیشت دەرێم وەڵای لەو گۆڕێ هەست دەکەم لەم نیدایە ئەوە بە بێمنەتی دانیشتە. ئەمن؟ ناترسی؟ سێ لۆ ناترسی؟ لۆ نا ترسابە گوتی لێی نادا. لۆ ناترسی؟ گوتی ترسابە لێم نەدەدا. داری بندانی تاس کڕیا چەند پێدا مارکەشە بە چەندی کابزانیت ئەت بە چەند کڕیا؟ علی هەگو ئاگاتان حرەکە علی بوو. بەس سناپەکەم کەن دەتگۆ من دارۆ بنیشتە واری دەکرد. لە چاوش کوشی لەم کرد. خوا ڕاستە دەرێ حەفسی حەفسی مسەقەف. کاکو. والله ئەسمێری. خێرا برایە من دەرێ گورە گر. دیرە بە شوێنێ بدەی گرتیە. نا دەرێ قونی زەنگە زۆرە یا حەمە سەر. بلو عشقە بلو عا. کەس دەی کەسیان کەسیان دەی ئەو زیاشکەیە. ئەو سپێ بەدەی وەیە. ئەوە هاتینە ناو گەمەکان ئێستا ئەوانە هەموو ئیش پێ دەکرێت و سکوت الموت. ژیان سکوت الموت. ناوی بەخۆی وەیە ها منداڵەکە دامینە ئێرە ئەنگۆش. ئەوەش ناوی نازانین وای نایتیەوە. ئەوە جێ ترسناکە هەلۆ گەورانە. لە عادی نەدەم درم. لا سای خۆت نەدرا. ئەی بڕۆ. ئەو یەکەم جار. 40. لەگە نەڕۆی ئەڕۆس. دەی گۆران یاڵە ڕەوەز یەکتان. دەی. ئەو باشترە. 20. ئەو باشترە ها؟ ئەو 20. ناوەڵە هێشتا. ئۆ 70. الله میران سیامود نیابرێ ساگە بگاتە سیش. 50 بژی. سەرۆ. سەرۆ بەس شەش 50 باوەڕکە. بەس دیکۆرە. بەخوای 50. بەس دیکۆرە. ئەو چییە؟ کرا؟ دەی. 70 هەندێک. ناڵێ تو زیاتر بوو. ئەی دۆتەرەکان دەینن دەزانم. دەینن. 70 بژی سەرۆی برام بژی. ها؟ بەخۆت بڕۆ. تاقەتم نییە بەخوا. لۆ تاقەتن نییە. وەرە عەلی وەرە باێ. عەلی باە چ باە خۆ کە لای ناکە چ باە دەی؟ باوە دوو خۆ نییە چەکوز نییە باوێ. 30. ئەلەم گیان ئەلەم گیان. دقەینا دووبارەکە. ئەلەم گیان. ئۆی. ئەبڕۆ 70. دەی شێرۆ سەنتەرەکەی. ئەی. تا والله تا والله تا والله. وەرە بەنزینی بێ بەنزین. وەرە وەرە دە بەنزینی دە بەنزین. با پیاکەنی دە بەنزینی دە بەنزین دەی. وەرە دە بەنزینی دە. بەنزینی دە بەنزین. ئەها بەسەر دێ. وەرە تەمەشا تەمەشا. وەرە عەمە ڕەشدۆ دەکەی. سەد خۆزگەت بە مندارە. گەمەی گەورانە خۆی منداران نییە. ئەرە وەڵا. خۆشە برا. وەڵای برام زۆر بارو ناوی مامە لۆ ناوی. سەر و لۆ توش دەبی. لۆ منداران دەبی هەموو شتێک. وەڵا لۆ توش دەبی. باو ڕادیا. کێوە دێ خوارێ سەرێ؟ وەرە بەس ڕای ڕا ڕا. ڕای ڕای. وەرە دەر. لۆ دەکەی لۆ دەکەی لۆ. باشە. ئەوە عاتە. ئەوە عاتە. ئەوە عارە ئەوە عارە نابی نابی نایبێ نایبێ نایبێ. باش چینە من کرد. ئەوە لەوە لێ کرد لەوە. تمام وەڵا. ئەوە سەڕی کار. والله ئەوە بوو ئەو جیازەکە بوو. وەڵا خاوێن بیەوە. مۆ ناکەمەوە. لای خۆم بە قوربان بم. یە قیمەتە. وەڵی گەلە جوانە ئەوها. ئاوم لۆ دانێن ئاو. با قورعانێس دەڕشێمەوە لەگەڵ چێ سوار بوومە لەوە مەعالەمەی لەوە بەشەری خوایەی. وەلا ئەوە دەرێن لێ بوو ئەمە چی کوری ڕادەخری. پارچەمان دەفتەوە دەوە قورعان. لاقی لاقی ها عجول ئەوە چی سوارشتان دەبی ها لاقی لاقی ولا لاقنا. محمد هێڕی شۆرێ لە ئاسمانێ. ئەم دەرێ ئەم دەرێ ئەم دەرێ ئەم دەرێ پیان داوێش لێ لێرە هەر هاتین هاتینە دەرێ. چاوە دەرێ لە باری دەرچوە کوڕی نازانم چێ وا قوربانی تو بووم ئاوەرەوەرە ئەوەی پێم گوتی فول فول کە ئێ فول دەیان. ئاگاتان لە مۆبایلەکەتان. خەم نەبێ یاڵا. يلا جماعة هلا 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 حارتان دەبینم ئێستا هەلا هەلا حارتان دەبینم هەلا. بۆشە گۆ پوش. ئەوە بۆم چێ خۆڕاناو بیبەریان داکە بیبەر. کرە مردمەوە چ بوو؟ ئەخە مۆبایلم پێنوێ بەدەمەوە. وای تەواو. ئاسە چاوی شەباب وەڵام شەباب نیمام دانامە بەخۆت مەعدەنووسی ئەوەی گۆ وەڵام. خانی عەکسەکە بۆ زیاتر وێرە. لێدا. مۆبایل لەرگرەوە. اي والله اي والله اي والله اي والله ويك ولا بو ها الرواس ما شوشنك شرق هلا عكلا شنو يعني ما شنو زي ورا بيش ورا. ها کاکۆ. مەژوو حەوێوە خەرک لێ دەلە موتۆرە چەند بێ ئاخر سەلامە ئەی کەم کوڕی نازانم چێ بە هەمووتان. وەرە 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 ئەت وەرە وەرە. چ بوو؟ بلسر بيش نابي ليش ما يصير؟ ليش سبب؟ يصير سرعة سرعة. اي ما يخالف السرعة يعني خوفك وشيجي. هذا يريد انتحاري. اثنين قايش بلا ثم اخير بروب بس تقري. عمو هذا 100 كيلو 100 كيلو يعني صد 100 كيلو وزنك و 5 كيلو كابوي خبشه خبشه. تعال انت سير. تعال روح فوت. انا سير وهذا بياس. ها بيرس شير قلت بيرس داني. قولي له ذاك عمر نقول له بيرس داني. بابا الروكة لنا ناخوشة. عايش ليري. وليش ليري بس كرم. Apartos. Mira mira چێوە میران. Mira mira. باي باي. قيادي كاكا قيادي. قال ناخوشة قال. كان محمد. والله لولا وادي يقروا صار. اري بخواي. ايه باش تطلع اسمان ديرني. راسي. على هذا يا زلمة. يا استوى ها محمد كاك محمد. تعال اسعد يمي اسعد يمي. كاتك زور خذك كاك محمد. بسم الله. ده نجري. ولا دري داس ندي. ما وصلت رقومنا بسطيتو. والله دري هذا بي. يا بريكم. هذا تخش كان. رافع مع بريدي. كده كده لا خوش. والله لا خوش. هو شروانو دبي بابا. قال الحلو لمر سلم عليا يا ناس قولوا لي. والله تلقى مش تشتكي. كده قول لا لا. يلا كده برو. غربنا كورة غربنا كورة. يا واش تهاود راسه. كري هاي ترسوكس. لا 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 لا. طبعا روزة بشكل تبقى صغيرات لا. والله عيب بيها بترسي. ها؟ بابري شو بردبي والله بس بقى مدام زود ترسم والواب سيبك. ها شيرو بدي ها. سایکل سوڕاوە. لێگەڕێ. ژید عەلی. وەڵا دەست زۆر دەلەرزی. لایک بەتری لە خۆیاندا. عەلی دەبتە کارەبا؟ بابا سەرە زیرەکە. سەرە دەینی. ئێ باش. دەبتە هەزار. ومەکە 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 نا ومەکە دەلەرزی ومەکە برا مەکە ومەکە ئێ ومەکە دە ومەکە. هەبێنەکەت ماشەڵڵا. لێ نەداوە. کوژایتەوە بیزاری لێدا بەگەرنا. وەرە کورە بێ ئاخر وەرە خوارێ وا. ستری بۆ دنیای خۆش وەرە خوارێ وا. حول ولا قوة إلا بالله. توش سبوو نەمیان لەگەڵ مندارانە. ها؟ لەو سوار دەبی کوڕم. نە پارەت دانەیشتن. مامۆستا وتم تاقم پێ.